ژنبوون گۆچانە بۆ هەستانەوە کە بینینم دەفڕێ بۆ لای تۆ ئەوەندە تەماشام ماندوو دەبێت ترس دەمکاتە پارچەیەک پەڕۆ شەو لە خۆم کاڵ دەکەمەوە و گرمۆڵەی ئەدەم بە خۆمدا ئەم ژنبوونەم چەند سەختە عیشق چ سەرمایە کە دەم سووتێنێ هەندێ جار بۆ ئەوەی بە سەرما نەسووتێم ژنبوون دەخەمە ناو جانتایەکەوە بە قفڵ دەڵێم ناکەمەوە تا دوا سەفەر مەگەر مەرگ واژۆی بکە ئەی ناکامترین عیشق تۆ چەند دووری ئەوەندە نزیک لە پەراستوەکانی چەپمەوە بارین و لە خەتی خەیاڵەوە خلیسکان عاریفێک لە پیاچوونەوەی غەزەلدا پێی وتم خۆشت دەوێم چ کەلتوریەکە کۆن تۆ منت کوشت و بە عیشقی سەرپێییەوە منت کردە خاشاک و خۆم دەمەوێت دەستم بگا بەوێت پیر بووم پیر نزام هەیە پیر بووم پیر نزام هەیە ئەترسم ئەم هەموو مێخەگە بەندە تا شەڕبوون بگاتە ئەوێ منیش بەدەر تانی سنگی سێوێکەوە دادەنیشم پیر بووم پیر هێشتا کە زەی چاوم دێ دڵ ئەو خەنجەرە نابینێ چون ڕۆحی ئەم شەکەتێم دەجنێ و ناوێ بگەمە ئەوێ ئەترسام پێم ناوەتە خوێناو لەسەر تۆم کوشتووە خۆم بۆی مەگەڕێ ئازارە تەنیای بیکێشە لە شەودا و لە ژێر و پەردەڕەشە نەبڕاوەدا هاوارێک هەبێت یان نا دوورە دەستی ناگاتە من بەجێم بێڵە و بەرەبەیانیش ئاوڕ مەدەوە لە ئاوی بەرینی تەنیاییدا قاچەکانم ششتووە لەسەر پشت و بێ خەیاڵی ئەستێرە لەو ئاسمانەوە شاڕوان بیرەکەمەوە لە چین کەمە جگەرە تۆ لە ڕاستیە سازانی کۆڕێکی هاوشەوەی ئەوەی کە ژنانێ کۆ بکەنەوە بۆ یادێک کە بەسەرچوونی چلەیە و دیسان و سەرلۆنی ئەچینە ناوزستان ئەمە کارێکی زۆر زۆر پیرۆزە هەڵبەت یەکێتی نووسەرانیش ئەو ئەرکیان بە خۆیان داوە کە بەڕاستی هەستن ئەم کۆڕە سازکەن بۆ ئێمەی ژنان ئەمە کۆکردنەوەی ئەو دەنگ و ڕنگانەیە کە هەر کەسە لە بوارێک و هەر کەسەی لە لایەنێکەوانێ دەتوانێت گزارشتی خۆی بکات لە شەوی یەڵدایە خۆ بڵێن لە چلە پیرۆزکردنی ئەم ڕۆژە ئەم شەوە هەمیشە کورد بۆ ناسراوە یادەکانی خۆی لەبیر ناکا بۆیە پیرۆزکردنی یەڵدای کردوتە بڕگەیەکی سەرەکی لە نێو کارەکانی خۆیاندا لە ڕاستیە ئێمە ئەو گرفتەمان هەیە کە هەمیشە باز لەسەر پرسێکی گرنگی ژنان دەکەین هەمیشە ئێمە بە قەڵام بە قسەکردن شەڕمانە لەسەرۆی کە ژنان یەکگرتوو بن هەڵبەت کۆکردنەوەی دەنگ و ڕەنگی ژنان لە بواری ئەدەبیات تا بۆ خۆی کاریگەری باش دروست دەکات ئەمە ئەو ئەسەلمێنێ کە ژنان دەتوانن لە ئەدەبیاتە یاخود لە هەر بارێکی کەی سەبارەت بە نووسین و ئەوانە کۆکراوە بن یاخود ئەتوانن ببنە داهێنەرێکی زۆر باش بۆ کاروبارەکانیان بەداخەوە ئێمە ژنانی نووسەری زۆر باشمان هەیە شاعری زۆر باشمان هەیە کە بە پەنجەی دەست ئەبژێرن لەبەرەوەی کۆمەلگاکە یاخود دابوونەریتەکە ئەو ڕێگەی نەیەوە کە ژنان پێشەنگایەتی بکەن لە بواری ئەدەبیاتە سەید